باس لە کاریگەرییەکانی ڕۆژووگرتن ئەکەین لەسەر ئەو کەسانەی کە نەخۆشی گورچیلەیان هەیە. وەک ئەزانین هەر ئەندامێک لە ئەندامەکانی جەستەی ئێمە گرنگی و تایبەتمەندی خۆی هەیە لەسەر تەندروستی ئێمە، بەڵام لە مانگی پیرۆزی ڕەمەزاندا لەوانەیە هەندێک نەخۆشمان هەبێت لەوەی کە نەتوانن بەڕۆژوو بن بەڵام زەخت لە خۆیان ئەکەن لەوەی کە بەڕۆژوو بن کە ئەمەش لە دوایدا زیانی تەندروستی ئەبێت بۆیان. ئێمە ئەمڕۆ ئەمانەوێت زانیاری زیاتر لە پڕۆگرامی ڕۆژێکی نوێ وەربگرین لەسەر کاریگەریەکانی ڕۆژووگرتن لەسەر ئەو کەسانەی کە نەخۆشی گورچیلەیان هەیە بە گشتی هەموو جۆرە نەخۆشیەکان بە میوانداری زۆر بەڕێز دکتۆر عەلی عەباس پسپۆڕی نەشتەرگەری گورچیلە و میز و میزەڕۆ. دکتۆر سڵاوت لێبێت و بەخێربێیت. بەیانی باش دکتۆر. زۆر بەخێربێی. سپاس بۆ ئامادەبوونت. بەڕێزی پیرۆزبایی مانگی ڕەمەزانیش لە هەموو موسڵمانان ئەکەین ئینشاڵا بێتە مایەی خێر و تەندروستیەکی باش. ئێمەش پیرۆزبایی لە تۆ ئەکەین. دکتۆر لەگەڵ نزیک بوونەوەی لەگەڵ ئەوەی کە ئێستا ناو مانگی پیرۆزی ڕەمەزانی پیرۆزداین نەخۆشەکان هەمیشە پرسیاری ئەوە ئەکەن لەوەی کە من ئەتوانم بە ڕۆژوو بم ناتوانم بە ڕۆژووم بە تایبەتی بۆ ئەو نەخۆشانەی کە نەخۆشی گورچیلەیان هەیە ئەو نەخۆشانە کوامانەن کە نەخۆشی گورچیلەیان هەیە و نابێت بە هیچ جۆرێک بە ڕۆژوو بن با لەوە دەست پێ بکەین. بەڵێ کاتێک کە مانگی پیرۆزی ڕەمەزان یەت خەڵک ئەوەی کە ساغیشە و بە تایبەتی نەخۆشەکان پرسیاری ئەوە ئەکەن کە ئەڵێن ئایا لە ڕەمەزانە پرسیاری زۆر ئەکەن ئایا لە ڕەمەزانە ئەتوانین بە ڕۆژوو بین یان ناتوانین ئەوانەی کە بە تایبەتی کێشەی نەخۆشی گورچیلەیان هەیە جا کاتێک کە سەردان ئەکەن ئێمە ئەبێت چەند بەش بیکەین بە چەند بەشێکەوە نەخۆشیەکانی گورچیلە لە بەسیتەوە دەست پێکەین کە پێڵێن هەوکردنی گورچیلە هەوکردنی گورچیلە بە شێوەیەکی گشتی و بە کورتی باسیەکەم هیچ کێشەیەک نییە بۆ ئەو کەسێک کە ئایا بە ڕۆژوو بە یا بە ڕۆژوو نەبێ کێشەیەکی هەیە کێشەی لە میزکردنا هەیە هەوکردنە ئیلتیهاباتێکە ڕۆمڵێکە وەکو خۆیان باسیەکەن ڕۆمڵم هەیە ئیلتیهابم هەیە میزە چرکەم هەیە ئازاری کەلەکەیە دوای پشکنین دەرەکەوێت هەوکردنێکی بەسیتە چارەسەرێک وەرەگرێ ئەتوانی لە دوای بەربانگ یان پارشێو بیخوا و بە ڕۆژوەکەشی ئەتوانێ بگرێت بەبێ هیچ کێشەیەک ئەمە بە شێوەیەکی گشتی هەوکردنی گورچیلەکانە بێنە سەر ئەوانەی کە بەردی گورچیلەیان هەیە کاتێک کە یەن ئەو نەخۆشانەیەن کە بەردیان هەبووە پێشتر بەردیان فڕێیاوە ئایا نەشتەگەری بۆ کراوە ئایا کە هەر بەرد دروست ئەکات ئەمانە ئەبێ لە ژێر ڕێنمایی پزیشکا بن کە پێیان بڵێ ئایا بە ڕۆژوو ئەتوانی بە ڕۆژوو بیت یان نا هەندێک هەیە کە چەند ساڵێکە چەند مانگێکە بەردێکی هەیە بچووکە قەبارەکەی بچووکە لە ناو گورچیلەیە لە ناو گیرفانەکانی گورچیلەیە هیچ کێشێکی بۆ دروست نەکردووە ئەمانە بەردەکانی هیچ بڵێن زەرەرێکی لە گورچیلەی نەیاوە ئەتوانین بڵێین لەم مانگە ئەتوانی بە ڕۆژوو بی بەڵام لە ژێر ڕێنمایی پزیشکا بیت چکە و بەردە لەو بڕوان کە هیچ کێشێکی لەو مانگە دروست نەکات بۆ ئەو گورچیلەیە ئەتوانێ بە ڕۆژوو بێ بەڵام چەند ڕێنمایەکی پێ ئەڵێن کە دوای بەربانگ ئاوێکی باش بخواتەوە دوایی یین بزانین چەند ئاو بخواتەوە و چەنێ چی بخوات و چی نەخوات بەڵام ئەو کەسانەی کە بەردەکەیان قەبارەی گەورەیە بەردەکەیان میکرۆباوییە ئیلتیهابی پێوەیە بەردەکەیان بۆری حالبی گرتووە ئەمانە کێشیان زۆر بۆ دروست دەکات نابێ بە ڕۆژوو بن چونکە ئەبێ ئاو زۆر بخۆنەوە ئەبێت دەرمان وەرگرن لە ڕێی خوێنەوە ئەبێ موغەزی وەرگرن ئازاری زۆریان هەیە نابێ گورچیلەکەیان وشک بێ ئەبێ دایمەن هەر ئاوی تیا بڕوات میز دروست کات ئەمانە کێشەیە بۆ ئەوی کە بەڕۆژوو بن. دکتۆر با من لەوەیانەوە دەست پێ بکەم یانی بەڕاستی کە باسی مانگی ڕەمەزانی پیرۆز ئەکەین ئەو کەسانەی کە گرفتی گورچیلەیان هەیە ئیتر بە هەر هۆکارێک بێ ئێستا گەنجیش هەیە گرفتی گورچیلەی هەیە، کەسمان هەیە بە ساڵاچووە گرفتی گورچیلەی هەیە، کەسمان هەیە لەوانەیە کۆمەڵێ ئیلتیهاباتی گورچیلەی هەبێ. بۆیە ئەم قەلەقیەت لانەبێ. تا چەند گرنگە پێش ئەوەی من بڕیاری وە بەم بە ڕۆژوو بم ئەو ڕێژە ئاوەی کە ڕۆژانە کە بەڕێزتان و پزیشکی بەڕێز ئاماژەی پێن وەکو مرۆڤێکی ئازایی پێویستە من بیخۆمەوە ئیتر لیترێکە دوو لیترە بۆی کە لەشم هەڵیمژێت لەپڕ ئەمە من لە خۆمی قەتعەکەم لەوانەیە گرفتم بۆ دروست کات پێش ئەوە پشکنین بکرێ باشترە یاخود نەکرێت یاخود چۆن ئێوە دڵنیایی دێنەوە بەو کەسانە؟ بەڵێ بۆ هەموو مرۆڤێکی ساغ کە هیچ کێشەیەکی نییە پێویست بە هیچ پشکنینێک ناکات نا ئایا گەنج بێ بە تایبەتی گەنج ئەڵێن بەڵام ئەوەی کە بە ساڵاچوو نەخێر بەساڵاچوو دائیمەن زۆربەی زۆریان کێشەیان هەیە بۆ نمونە کە زۆر زۆر نەخۆشیەکی زۆر زۆر باوە لەگەڵ لە مانگی ڕەمەزان و لەگەڵ نەخۆشی گورچیلە نەخۆشی شەکرەیە شەکرە زۆر زۆر کێشەیە ئەوە ئەبێ لە ژێر ڕێنمایی پزیشکە. بێت بزانین ئاو بخوات چی بخوات چی نەخوات لەژێر ڕێنمایی پزیشکا بێت بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر مرۆڤەکە ساغ بێت پێویست بەوە ناکات کە بڵێن ڕێنمایی بیتێ ئاو بخوات یا ئاو نەخوات بەڵام ئەوانەی کە وەکو باست کرد گەنج بێ پیر بێ لە مانگی ڕەمەزانا بەڵێ ئەبێ ڕێنماییان بیتێ ئێمە خۆتان ئەزانن تقریبا 14 بۆ 16 سعات ئاو ناخۆین بە ڕۆژوو ئەبین کاتەکەی زۆرە ئەم گورچیلەش پێویستی بە ئاوە هەموو مرۆڤێک لە ڕۆژێکا لە ماوەی 24 سەعاتا تقریبا دوو لتر و نیو بۆ سێ لتر پێویستە ئاو بخواتەوە ئێمە ناڵێن هەر ئاو ئاو بەردەوام ئاو بخواتەوە و دەبە بێنێت وانە جاری وایە مەسەلەن چایە شەربەتە ئەویش هەم ڕێژەی ئاوی خۆی تیایەتی بەڵام تەقریبەن دوو لتر و نیو بۆ سێ لتر 14 بۆ 16 پەرداخێکە کات لە ڕۆژێکا ئەو ڕێنمانە پێ ئەڵێ ئەڵێ لە ڕۆژێکا بێ ئەوە نەبخۆین جا تۆ وەرە لە دوای بەربانگ تا پارشێو ئایا فریای ئەو هەموو ئاوە ئەکەوی بێگومان نەوەڵا فریا ناکەویت. ڕێژەکەی هەر لە چاو میوە و لەو سەوزەوات و ئەوانەی کە ڕێژەی جیای تیایە ئەو جێگەیەش ئەگرێتەوە بۆ تۆ؟ بەڵێ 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 یانی ئێمە ناڵێن دوو لترەکە ئەبێ ئیتر دوو لتر و نیو یان سێ لتر حازر کەیت و هەر ئەبێ ئەوە تەواو کەیت شەرت نییە چای ئەخورێت شەربەت ئەخورێت می وەکو خۆت باسی کرد میوەیە سەوزەیە ئەمە هەر ڕێژەیەکی کەمی هەر ئاوی تیایە ئەتوانی بۆ تەعویزی کەی ئەو هەندێک ڕێنماییشی پێڵێن کە باسی گەنج کرد بە تایبەتی سا هەندێک خواردنی معلبات زۆر زۆر بووە مەشروباتی وزە بەخش و ئەم شتانە زۆر بووە ئەمانە بەڕاستی زۆر باش زۆر خراپن باش نین بۆ مانگی ڕەمەزانە یعنی بۆ بەنسبە بە تایبەتی بۆ نەخۆشیەکانی گورچیلە زۆر زۆر خراپە ئەوانە لەسەرمە بۆسی دکتۆر مەبەست ئەم وزە بەخشانە ئەم تاقانەیە کە بە قوتوو هەیە یانی زۆر کەسی ئاساییمان هەیە بەڕاستی ڕۆژانە بەس لەبەر تامەکەی یانی تامەکەی چێژی هەیە ڕۆژانە لەبەروی تۆزی ئەکتیڤیەکە بە شەویش دوودانە سێدانە ئەخوا ئایا ئەمە تەندروستە بۆ گورچیلە؟ نەخێر ئەو وزە بەخشانە هیچ تەندروست نییە بگرە ئیستا زۆر زۆر باوە لە ناو گەنجا لە ڕۆژێکا لەوانەیە سێ قوتو یان سێ بتڵ یان دووان لە خۆی کە ڕۆژێکا لەسەریشی ئەگەر. نووسراوە کە لە ڕۆژێکا نابێت لە دوو دانە زیاتر بخورێتەوە هەر ڕێنماییشی لەسەر هەیە. ئەمە وەکو زانستیەن ئەسڵی نییە یعنی بەڕاستی لە ڕۆژێکا گەر یەک دانەش بخۆیتەوە هەموو ڕۆژێ زیان ئەگەێنێ نەک هەر بە گورچیلە بە تایبەتی گورچیلە بە هەموو جەستەیشەوە بەڵام من باسی گورچیلە ئەکەم زۆر زۆر خراپە مەوادی حافزەی تیایە مادەی کافاینی زۆری تیایە کە ئەمە واو لێکا زوو زوو میز بکەیت مەوادیکی تریشی تیایە کە زەرەر ئەگەیەنێ بە گورچیلەکانت ئەماینۆ ئەسیدی زۆر تیا ئەحماضی ئەمینی زۆری تیایە ڕاستە وزەت ئەیاتێ بەڵام لە هەمان کاتا زەرەر ئەیا لە گورچیلە بەڵام لەو کاتەیا دەریش ناکەوێت لە داهاتووە وردە وردە دەرەکەوێت جا ئیساش باوە ئێمە کە لە مانگی ڕەمەزانە خەڵک fast food یش زۆر ئەخورێ fast food، خواردنی دەرەوە، خواردنی سەریع ئەخورێ، ئەمانە ڕێژەی چەوری زۆری تیایە، ڕێژەی شەکری زۆری تیایە، موادی حافیظە زۆر تیایە لە ناو ئەو خواردنە قوتووانە، ئەمانەش بە تایبەتی باسی مانگی ڕەمەزانەکەین زۆر زۆر خراپن بۆ تەندروستی گورچیلە. بەڵام وەکو وتم ئەوانەی کە شەکرەیان هەیە بە تایبەتی ئەبێت زۆر زۆر ئاگایان لە خۆیان بێت لەبەرئەوەی کە ئەبێتە هۆی دروست بوونی لە کاتی مانگی ڕەمەزانە ئێمە نەسیحەتەکەین کە بە ڕۆژوو نەبن ئەوانەی کە کێشەی گورچیلەیان هەیە و شەکرەشیان هەیە چونکە شەکرەکە بێتە هۆکار بۆ داهاتوو بێ بە سزبوونی گورچیلە. زۆر باشە جا ئێمە هەموو بینەرە خۆشەویستەکانیش ئەگەر پرسیارێکی تایبەتیان هەیە لە ڕێگەی social media ی کوردساتەوە ئەتوانن پرسیارەکانمان ئاڕاستە بکەن بۆ ئێمەش وەڵامەکانیان لە دکتۆرە بەڕێزەکەمان وەربگرین. باشە دکتۆر لەگەڵ ئەوەی ئەگەر کەسێکمان هەبێت هیچ گرفتێکی گورچیلەی نەوبێت لە پێش مانگی ڕەمەزانەوە بەڵام مانگی ڕەمەزان بە ڕۆژوو ئەبێت لەوەی کە بە درێژایی ڕۆژەکە بە ڕۆژوو ئاو ناخواتەوە لە شەوانیشا وەکو خۆشت ئاماژەت پێکرد لەوانەیە نەتوانێت ئەو بڕە ئاوە باشە بخواتەوە یاخود هەنێ جاریشی هەر ناتوانێت هەر نایخواتەوە بەڵکو لە شەوانیشا کەمێک ئاو ئەخواتەوە ئەکرێ ئەمانە وردە وردە وای لێبێت کە گرفتی گورچیلەی بۆ دروست ببێت ئەگەر لەمەو پێشیش هیچ گرفتێکی نەبووبێت؟ نا وەکو باسم کرد مرۆڤی ئاسایی ئەگەر وەکو وتم دوو لتر و نیو بۆ سێ لتر ئاو بخواتەوە لە ماوەی 24 سەعاتە ئەو چەند سەعاتەی کە ماوە کەمیش بخواتەوە هیچ کێشێکی بۆ دروست ناکا مانگی ڕەمەزان یعنی بڵێن ئەو مانگە. خواردن ناخۆیت ئەوە شتێکی تەندروستە یعنی بۆ مرۆڤ هەم شتێکی باشە بۆ سەحەت و سەلامەتی بەڵام ئێمە باسی نەخۆشیەکانمان کرد بەڵام بۆ مرۆڤی ئیعتیادی هیچ کێشەیەک نییە پێویست بە هیچ ئەگەر پشکنینێک بڕە ئاوە باشەکە نەخواتەوە لە شەویشا؟ نا ئەوەیان نابێت ئەبێ کێشەی بۆ دروست دەکات تەبعەن گورچیلەکە وشک ئەبێتەوە کریستاڵ پیا بێ میزەکەی خەستە بێت ئەو کریستاڵە لە ناو گورچیلەیە پیا بێ وەکو خۆی لە ناو ئێمە باڵێ ڕمڵ دروست ئەکات لە ناو گورچیلەکانە بەڕاستی ئەمە نابێت یعنی سا ئێمە کە ئەو قساناکەین کە ئەڵێن ئەبێ بڕێکی ئاوی باش بخورێتەوە بەڵام خۆشبەختانی سا تۆزە جەوەکەمان ساردە فێنکە بەڵێ ئاو کەم ئەخورێ بەڵام پار و پێرار لە هاوینا بوو هەر خۆی مرۆڤی ئاسایی لەشی داوای ئاوەکە لەبەرەوەی کە ئەو ڕۆژەی کە بە ڕۆژووە عارەق زۆر ئەکاتەوە لە ڕێی هەناسەوە لە ڕێی عارەقەوە ئاو دەرئەکات خۆی هەر ئۆتۆماتیکی پێویستی بە ئاوە ئاو ئەخوات بەڵام منیش وەکو ڕێنماییەک بۆ ئەو کەسانەی کە ئەوانەی کە ساغن و هیچ مشکلیان نییە و بە تایبەتی نەخۆشەکانی گورچیلە بڵێن کاتێک بەربانگەکەن خورما زۆر مەخۆن خورما ئەخورێ زۆر ئەخورێ بەڵام زۆر مەخۆن بۆ ئەو لەبەرەوەی کە ئۆکزالیتی تایە ئەبێتە هۆی دروستبوونی بەرد بۆ ئەوانەی کە نەخۆشی بەردیان نەک مرۆڤی ساغ ئەوانەی کە نەخۆشیان هەیە شەربەتی مێوش باشە خواردنی ساردەمەنیەکان خواردنی سار وەکو بپسی و کۆلا و ئەو شتانە وەکو باسم کرد خواردنی وزە بەخشەکان چگای خۆن ئەڵێن و زەمان ئەیاتێ بۆ بە ڕۆژ و بێهێز نابین و ئەو خواردنانەش ئەخۆن لە کاتی بەربانگە کە نانەخۆن محاولە بکەن یانی خواردنی زۆر قورس مەخۆن بە یەک جار یەکەم جار وردە وردە خواردنەکە ئەمە بۆ مرۆڤی ئەتیادی کە ساغ بێ هیچ مشکلێک نییە بەڵام بۆ ئەوانەی کە کێشیان هەیە لە گورچیلە گۆشت کەم بکەنەوە خوێ کەم بکەنەوە شیرینی شەکر کەم بکەنەوە ئەم ئەم سێ شتە زۆر زۆر خراپە بۆ تەندروستی گورچیلە. زۆر باشە لەگەڵ ئەوی کە باست کرد ئێستا کەشوهەواکە هەر فێنک و خۆشە لەوانەیە بۆ ڕۆژووان تۆزێ باشتر بێ لەو تینوێتی ڕزگاریان کا بەڵام لێرەوە پرسیارێک بۆ ئەو کەسانەی کە بەڕۆژوون و لە ئێوارانا دوو سەعاتی پێوە بۆ بانگ بە درێژایی ئەو چەند کاژمێرە لە ئاو و خواردنەوەت خۆی دورخستووە ئەچێ بۆ وەرزش کردن یاخۆ ئەچێ بۆ پارکەکان بۆ ڕاکردن ئەڵێ خۆ دوای ئەوە هیلاک بم ڕۆژۆکەم ئەشکێنم ئەو زەخت خستنە سەر خۆت چکە لەبەرەوەی لەشی تۆ ڕێژەی ئاوی تیایە کەم بۆتەوە هەندێکیشی تۆ بە ئارەق و بە ئەو خوێی لە جەستەتا یەتە دەرەوە ئایا ئەم زەخت کردنە سەر خۆت بە تایبەتی بۆ گورچیلە زیانی هەیە یان نا دکتۆر؟ بەڵێ خۆی وەرزش سوودی زۆر هەیە بۆ گورچیلە خوێن دەوەران ئەکات خوێن دەوەران ئەکا گورچیلە ینی گەشە ئەکا باش بۆ گورچیلە بەڵام تۆ ئەو چەند سەعاتەی پێش ڕۆژوو شکاندن پێش پارچ بڵێن پێش بەربانگ ئیعتیماد دەکاتە سەر جۆری وەرزشەکە کاکە سەرکەوت جۆری وەرزشەکە وەرزشی وا هەیە خەفیفەی کە وەرزشی وا قورسە خۆی وایە وەرزشی خەفیف لەو بڕوان کە بۆ مرۆڤێکی ساغ هیچ کێشەیەکی بۆ دروست ناکات لەو چەند سەعاتەی پێ ڕۆشتنێکە بە پارچێکە بەڵێ هیچ کێشەیەکی بەڵام تۆ بێ یاری ئاسنکەیە بێت بەڵێ بەڵام ئەو وەکو باس کرد یاری ئاسن کرد یان ماوەیەکی زۆر دوور و درێژ ڕابکەیت بەڕاستی هیلاکە بیت جەستەت پێویستی بە ئاوە عارەق زۆر ئەکەیتەوە ئەمە ئەگەر وەرزشەکە قورس بێ بەڵام تۆ ئەگەر وەکو باست کرد بە پاسکیل بێ بە پێ بێت جەوێکی فێنک هەبێت کەش و هەواکی خۆشە بێت عارەق ناکەیتەوە لەو بڕوا نیم هیچ زەرەرێکی هەبێ بۆ گورچیلە. زۆر باشە دکتۆر بۆ ئەو کەسانەی کە بەردی گورچیلەیان هەیە هەندێ جار بۆی کە ئەو بەردی گورچیلەیان دابەزێ لە هەندێک کەسم بیستوە ئەڵێ لەوەی کە دکتۆرەکە پێی وتم خۆم زۆر هیلاک بکەم یاخود بە هەندێ ڕێگای سەختا بڕۆم ئەوەی کە بەردەکە دابەزێت ئایا ڕێگە چارەسەری دیکە نییە بۆ ئەوەی کە ئەم بەردە دابەزێت لەوەی کە ئەو کەسە خۆی هیلاک بکات یاخود ئەمە ڕێگا تەندروستەکە نییە کە ئەو کەسە ئەیکات؟ بەڵێ ئەو بەردانەی کە باست کرد دابەزیوە بۆری حالب لە بۆری میزە ئێمە پەیوەندی ئەمە پەیوەندی هەیە بە قەبارەی بەردەکە کە ئەو بەردە چەقیوە ئایا بەردەکە گەورەیە بچووکە قەبارەکەی ئایا ئەو بەردە دوای کە پشکنینی سۆنەری بۆ ئەەکەی زەرەری یاوە لە گورچیلەی گورچیلەکەی ئاوساوە یان گورچیلەکەی ساغە ئەتیما ئایا نەخۆشەکەش. هیچ نیشانەی هەیە مەسەلەن ئازاری زۆرە ئەڕشێتەوە تای ئەبێ لەرزی ئەبێت ناڕەحەتی لە میزکردنا بێ ئەم شتانە پەیوەندی هەیە بەوەی کە ئایا چۆن چارەسەری بکەی بۆ نمونە بەردەکە قەبارەیەکی بچوکی هەیە لە بۆری حالبی چەقیوە تازە تەشخیس کراوە گورچیلەکەی نەئاوساوە ئەم نەخۆشە پێی ئەڵێی بڕۆ لە ماڵەوە ئیسراحەت کە ئاو زۆر بخۆرەوە ئاو زۆر بخۆرەوە زوو زوو میز کە چارەسەرێکی بۆ ئەنووسی عیلاجێکی بۆ ئەنووسی وردە وردە چاودێری ئەکەی بەردەکەی لەوانەیە بەو قەبارە بچووکە لە بۆری حالوی بێتە خوارەوە بەڵام ئەگەر لە دوای پشکنینا دەرکەوت کە گورچیلەکەی ئاوساوە نەخۆشەکە ئازاری زۆرە ئەڕشێتەوە تەحەمولی ئازار نییە بە داو دەرمان و عیلاج هیچ ئازارەکەی ناشکێ ئەوە ئەبێ گەشتەگەری بۆ بکەی لە ڕێی نازوڕەوە. باشە دکتۆر بێینەوە سەر ئەوەی کە ئێمە لە مانگی پیرۆزی ڕەمەزانا ئیتر کەسێکی ئاسایی کە ڕۆژوو ئەشکێنێ چەند گرنگە ئەو کاتەی کە لەبەر دەممانەیە هەتا پارشێو دابەشی کەین بەسەر ئەوەیا کە چەند لە کوێ ئاو چەنێک ئاو ئەخۆین لە کوێیا چەنی کا ئەخۆین لە کوێیا میوە ئەخۆین لە کوێیا چا ئەخۆین چونکە زۆر جار هەر لە یەکەم ڕۆژی ڕەمەزانا نیوەی هاوڵاتی گرفتی هەبوو لە نەخۆشخانەی شار ئیتر گرفتی ئەوە بوو لە پڕ هەر بەربانگ کردبوو دۆلکێکی ناو بەسەریەوە تۆزێ مەعیدە و شتی تێکابوو یاخو گرفتی بۆ دروست کردبوو چۆن بتوانین کاتەکانمان دابەش کەین؟ بەڵێ ئێمە ئەوەی کە بۆ گورچیلە بێت تەندروستە وەکو وتم ئەبێ ئاو زۆر بخۆینەوە ئێمە خواردن بخەینە لاوە بەڵام بەیەکەوە نا. ئێمە بە شێوەی گشتی وتمان خواردن خواردنی قورس مەخۆن و هەندێک خواردن کە باسم کرد کاتێک هەموو کەسێک لە ئێمە کاتێک بەربانگەکە شەربەت، بپسی، خورما، لوقمە قازی، شۆربا، شیرینی ئەم شتانە دانین لە سەر سفرەیە ئەنجا دوای برنج و گۆشت و مریشک بەڵێ ئینجا بێجگە وەکو وتم خواردنەکە بخە لاوە ئەوە ئەمە جارێ ئەمە کە ئەیشکێنی ڕۆژۆکە ئەشکێنی بەڕاستی ئەمانە هیچی تەندروست نین بەرداخێکی ئاو بخۆ یەک خورما ئەخۆی یان وەکو شیرینیەکی بچووک لوقمە قازیەکە شتێکە ئەیخۆی بەڵام پێویست بۆ ناکات تۆ بێی دوو پەرداخ شەربەت بخۆی سێ پەرداخ یان دوو پەرداخ ئاو بخۆیتەوە وردە وردە تۆ نابێ یەکسەریش بچیت نانەکەش بخۆیت و هەموو شتێک وا ڕاستە ئەمە هیچی تەندروست نییە چ بۆ مەعیدە و ڕیخۆڵە و بە تایبەتی کە باسێکین بۆ گورچیلە ئەمانە عەفو شەربەتی مێویش کە وتم ئەویش هەر خەڵک ئیستا زۆر تەلەبی لەسەرە بە تایبەتی ئیستا لە ناو بازاڕا هەیە ئەو شەربەتی گیراوەکانە بەڕاستی ئەوە زۆر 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 زیان ئەیاگەیەنێ بە گورچیلە وتم با ئاگاداری ئەوەش بن شەربەتی مێوژی سروشتی لەوانەیە گەر تۆ پەرداخێ بخۆی بۆ مرۆڤی ساغ ئەڵێم هیچ کێشەیەکی بۆ دروست نەکا ئێمە ئەبێ سەعاتەکان دابەش بکەین ئەو دوو لتر و نیوە سێ لتر ئاوە لەوانەیە لەم جەوە فێنکە پێویست نەبێت لەوانەیە کەمتر بێت لە سێ لترەکە یان دوو لترەکە ئاو بخۆینەوە تۆ هەموو جارێ شەرت نییە تونیت بێ و ئاو بخۆی تونیشت نەبێ هەر پەرداخێک ئاو بخۆ سعاتێ جارێ پەرداخێ ئاو بخۆ دوو سعات جارێ نیو لتر ئاو بخۆ یعنی ئەم سعاتانە ئاوا دابش ئەەکەی تۆ دوای نان سیرەکەی پیاڵێ یان کوپێ چایەکە خۆی ئەمەش هەم تەعویزی ئاوەکە شەکاتەوە ئەو کاتە تۆ تونیشت نابێت کە چایەکە ئەخۆیت یان دوایەوە شەربەتێکە خۆی یان میوەیەکە خۆیت فرێشێکە خۆیت یان شەربەتێکی فرێشە خۆیت شەرت نییە تۆی تر تونی بێ ئەوە تەعویزی ئاوەکەش ئەکاتەوە لەو کاتانە بەڵام سەعاتەکان دابەشکەی ئەگەر تۆ تینیوش نەبێ هەر ئەبێ ئاو بخۆیتەوە هەتاکو پارشێو. زۆر باشە دکتۆر لەگەڵ ئەوەی کە هەموو ئەندامەکانی جەستەی ئێمە پەیوەندیان بەیەکەوە هەیە بۆ ڕاگرتنی هاوسەنگی لەشی ئێمە و تەندروستی ئێمە چ جۆرە نەخۆشیەکی دیکە هەیە کاتێک کە لەوانەیە دەرمانی هەبێت یان کۆمەڵە عیلاجێک هەبێت کە ئەبێ بەکاری بێنێت نابێت بە ڕۆژوو بێت لەبەرئەوەی گەر بە ڕۆژوو بێت و گۆڕانکاری لە دەرمانەکانیا بکات کاریگەری هەبێت لەسەر گورچیلەشی با هەر پرسیارێکی تریش بکەم لە ئێستا ئازارشکێنێک هەیە ئازارشکێنێکی تۆزە کە لە زۆربەی هاوڵاتیان بەکاری ئێنن هەندێک جار لێرە و لەوێ بیستومانە کە ئەڵێن ئەمە کاریگەری هەیە لەسەر گورچیلە ئایا ئەمە ڕاستە کاریگەری هەیە لەسەر گورچیلە؟ بەڵێ پرسیاری یەکەمت ئێمە باسی نەخۆشی هەوکردن و بەردی گورچیلەمان کرد نەخۆشیکی تریش هەیە پێڵن سزبوونی گورچیلە کە ئەمەش زۆر زۆر باوە لە ناو کۆمەڵگەی ئێمە سزبوونی گورچیلەش بۆ ئەوانەی کە لە مانگی ڕەمەزانە ئەکرێ بە چەند بەشێکەوە سزبوونی گورچیلە هەیە ئەوەی خۆی هۆکاری سەرەکی سزبوونی گورچیلە کە ئیستا زۆر زۆر باسم کرد نەخۆشی شەکرەیە یا نەخۆشی زەختە دایمەن ئەوانەی کە سزبوونی گورچیلەیان هەیە شەکرەیان هەیە و زەختیان هەیە ئەمانە دەرمانیان زۆرە. دەرمانی زەختیان هەیە، دەرمانی شەکرەیان هەیە، یەعنی ئێوە خۆتان بینیوتانە عەلاگەیە دەرمانێکیان پێیە، ئەم دەرمانانە هەمووی دابەش کردووە لە ڕۆژەکەیا، تۆ وەرە ئەگەر بە ڕۆژوو بیت پێی بڵێ بە ڕۆژوو بە، ئێوە هەموو دەرمانە لە پارشێو تا بەربانگ چۆن فریا ئەکەوێ بیخوات؟ ئێمە نەسیحەتمان هەیە ئەوانەی کە سستبوونی گورچیلەیان هەیە بەڕاستی نابێ ئەگەر شەکرەکان کۆنتڕۆڵ نەبێت و زەختیان هەر بەرز بێ نابێ بە ڕۆژوو بن. جۆری کەش هەیە کە لەو نەخۆشانی سزبوونی گورچیلە کە لە ژێر غەسی گورچیلەیە کە غەسی پێڵێن hemodialysis غەسی گورچیلە ئەوانە لە هەفتەیەکا سێ ڕۆژ یان دوو ڕۆژ ئەچن بۆ نەخۆشخانە لە ڕێی ئامێری گورچیلەی دەستکرد غەسی گورچیلە ئەکەن. ئەم حاڵەتانە مغەزیە ئەچێتە ناو لەشیانەوە لە کاتی غەسلا خوێن ئەچێ و خوێن یەتە دەرەوە مغەزی ئەچێ ئەمە خۆی هەر لە خۆیا ڕۆژوەکە ئەشکێنێ پێویست ناکا بە ڕۆژوو بن ئەرک نابێ بخرێتە سەریان جۆری کەشیان ئەوانەی کە زەرعی گورچیلەشیان کردووە ئەوانەی زەرعی گورچیلەیان کردووە بەڕاستی بە هیچ جۆرێ نابێ بە ڕۆژوو بن لەبەرەوەی کە دەرمان ئەخۆن ئەو دەرمانانە مەناعەی لەش دائەبەزێنێ تۆ ئەگەر نەیخۆیت مەناعەی لەشت زیابێ دژی ئەو گورچیلەیە ئەچێت و گورچیلەکەش ڕەفز ئەبێ بەڵام زانستیەن ئەڵێ تا ساڵێک ئەگەر زەرعی گورچیلە کرد ئەتوانی لەژێر ڕێنمایی پزیشکا بە ڕۆژوو بی بەڵام لای کۆمەڵگەی ئێمە بەڕاستی پێویست ناکا بە ڕۆژوو بن پرسیاری دووەمیشت ئەو دەرمانی ئازارشکێنە تۆزە بەڕاستی خەڵک زۆر پرسیار لەوە ئەکا ئێمە دوو جۆر هەیە powder ی پێڵێن powder ێک هەیە پێ بۆ ئەوانەی کە نەخۆشی گورچی بەردیان هەیە و ڕمڵیان هەیە بەرد ئەتوێنێتەوە یان ڕمڵ ئەتوێنێتەوە ئەو تۆزە خەڵک ناتوانێت جیای بکاتەوە ئەڵێ بڕۆ ئەو دەرمانە بکڕە سێرەکەی دەرمانی ئازار شکێنەکە ئەکڕێ ئەویش هەر بە هەمان شێوە تۆزە پارچەیەکی بچووکە ئەیکەنە پەرداخێ ئاو ئەیخاتە ناو پەرداخێکە بەڕاستی ئەوە زۆر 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 خراپە ئەبێ پزیشک خۆی لەژێر ڕێنمایی پزیشک بۆی بنوسێت بە ڕێژەیەکی کەم ئێستا خەڵک زۆر باوە هەر لە خۆیەوە زۆر ئەیکڕێ مەسەلەن بۆ دان ئێشە ئەیکڕێ بۆ ئازاری گورچیلە بە تایبەتی ڕاستە ئازارەکەی ئەشکێت بەڵام بەڕاستی زۆر زۆر خراپە جا جاری وا هەیە پێڵێی ئەو دەرمانە تۆزە بخۆ بۆ گورچیلەت بۆی کە بەردەکانت بتوێتەوە گورچیلەت پاک بکرێتەوە بەڵام جاری وا هەیە نازانێ ئەچێ هەر ئەوە ئەخوات ئەوەی کە ئێمە ئەیڵێن بۆ بەردی گورچیلە ئەڵێن بۆ ماوەیەکی زۆر بیخۆ بۆ نمونە مانگێ دوو مانگ سێ مانگ ئەو دەرمانە تۆزە بخۆ بەڵام ئەوەی تر ئەگەر بەو جۆرە بەو شێوەیە بیخوات زەرەر ئەیەنێ بە گورچیلە لەوانەیە ببێتە هۆی ئەوەی کە گورچیلەی لە دەست بات گورچیلەکەی سستبوونی بۆ دروست دەکات چونکە یەکێک وتم گرنگترین هۆکار بۆ سستبوونی گورچیلە شەکرە و زەختە دووهەم یان دەرمانە دەرمانی ئازارشکێنە بەڕاستی دوور کەونەوە لە خواردنی دەرمانی ئازارشکێن. باشە دکتۆر وەکو کۆتا پرسیاری منیش بۆ هەموو کەسانێک کە وەرزشەکەن تەواوکەرە خۆراکیەکان بەکارێنن زۆر باسی گورچیلە ئەکەن بۆ نمونە پڕۆتینە بۆ نمونە کریاتینە بۆ نمونە کۆمەڵێ مادەی ترە بە powder بێ یاخو بە حەب بێت ئەیخۆن زۆر ئەترسن لەوەی کە گرفت بۆ گورچیلەیان دروست کا بەڵام ئەڵێ لە هەمان کاتا گەر خواردیشت ڕێژەیەکی ئاوی زیاتر بخۆ بۆی کە بتوانێت گورچیلە بە شێوازێکی باش دەری بکات مادەکان لە یەکتر ڕێنمایی تۆ چییە بۆ ئەوان؟ بەڵێ ڕێنمایی من ئەوەیە ئەو کە پرسیارێکت کرد یەکەم جار وتت ئەو گەنجانەی کە وزە بەخشە خۆن باسی گەنجت کرد بەڕاستی ئیستاش گەنجی ئیستاش زۆر یەت ئەوانەی کە یاری ئاسنەکەن یاری ئاسنەکەن پرسیار ئەکەن یا لەوانچێ لە کەسێکەوە بیستێتی کە تووشی کێشەیەکی گورچیلە بووە یەت ئەڵێ من بە ڕێژەیەکی زۆر ئەو وزە بەخشانە ئەخۆم ئەو پڕۆتینانە ئەخۆم ئێمە لەو کاتانە ئەبێ ڕێنماییکان بینێ بەڕاستی ئەم پڕۆتینانە ئێمە بەڕاستی نازانین سەرچاوەکانی لە چیە و چی نییە و ئایا ئەسڵیە عادیە نازانین بە دەبەیەکی گەورەیە ئەیکڕێ و ئەیخوا هەموو ڕۆژێ بەڕاستی ئەم پڕۆتینانە ئەحماضی ئەمینی زۆری تایە amino acid ی زۆری تایە ئەمانە ئەگەر بە ڕێژەی کریاتینی زۆری تیا ئەمانە ئەگەر بە ڕێژەیەکی زۆر بیخوات ئەبێتە هۆی دروستبوونی سستبوونی گورچیلە لەوانەیە ئێستا ئەڵێ وەڵا من هیچ عەیبم نییە ئەیخۆم و بە عەکسەوە زۆر زۆر مرتاحم بەڵام لە داهاتوودا دەرئەکەوێت لە داهاتوودا دەرەکەوێت ئەمە powder ەکانی پڕۆتینە بەڵام هەندێ حەب هەیە کە باست کرد حەبیش هەیە حەب هەیە multivitamin ە ڤیتامیناتە ئەوانە لەو بڕوام کە هیچ ئەگەر ڤیتامینات بێ هیچ هۆکار هیچ کێشەیەک بۆ گورچیلە دروست ناکات پرۆتیناتەکە ئەی عەفو multivitamin ەکان ڤیتامین B 12 B 6 B 1 B هەمووی ئەوانەی تایە لەوانەیە هیچ کێشەیەک بۆ گورچیلەی دروست نەکات ئەگەر مرۆڤەکە ساغ بێت بەڵام ئەگەر ساغ بێت و ڕێژەی پرۆتین ئەوەی کە لەناو کە ئیخوات ئەو وزە بەخشانە کە ئیخوات بەڕاستی لە داهاتووە زەرەر زۆر ئەگەینێ بە گورچیلە. جۆری تریش هەیە دەرزییە، دەرزی هۆرمۆناتە. دەرزی هۆرمۆناتیش ئەویان هەر زۆر زۆر زەرەر ئەیات لەو ماسولکەی کە بۆی کە تۆزە بەقوەت بێ و تۆزێ جوان دەرکەوێت ئەویش هەم بەڕاستی بۆ لاوازبوونی کۆئەندامی زاوزێ زۆر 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 خراپە. دەستەکانت خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ سپاس بۆ ڕێنمایەکانت بە هیوای ئەوەی بینەرەکانمان زیاتر سوودیان لە وتەکانی بەڕێزی وەرگرتبێت سپاس بۆ ئامادەبوونت دەست خۆش زۆر سپاس.